دوای کنگری چوار که ما یکم کوبنو بو لە بەسرا بە حضوری هەموو ئۆڤاڵانەی بۆ ئەنجومەنی گشتی کە دەنگیان هێنا بوو هەموو مناقشەیەکی تێر و تەسەلمان کرد لەسەر ئەوەی کە چی بکەین بۆ هەداتووی دیارە ئێمە لە کۆنگری چوارەمە هەموو شتانەی کە بڕیارمان لێدا بوو ئەوەی کە مهمە بۆ وانە پەیڕەوی ناوخۆ بوو کە بڕیار درا بوو کە هەموار بکرێتەوانێ لەسەر ئەوە ئێمە لەگەڵ هەموو ئۆڤاڵانەی کە مشارەکەیان کرد یەک بە یەک بەبێ لە ژن لە پیا و لە هەموو هەواڵەکان لەوێ قسە کرا لەسەر ڕێی خۆمان چی بکەین بۆ ئەوەی کەم پەیڕەوە هەموار بکەینەوانێ چکە ئەمە بێ ئەوەی کە پەیڕەوەکە دەستکاری نەکەین ناتوانین بچینە سەر ئیشەکانی ترمان ئەوەی دووشتەی ئەوەی کە ئەساسی بوو لیژنەیەکی باڵامان دروست کرد بە دەنگان هەموو مناقشەیان کرد لە چەند کەس هەندێک مشارەکەی کرد هەندێک شایەوە هەندێک لەو هەواڵانە ژماری 20 ئەندامان هەڵبژادۆ لە ئەندامی سەرکردایەتی لە ناوچەکان لە هەموو شوێنەکان و ناوچەکان بۆ ئەوەی کەوا بتوان مشارەکە بکەن لەو بزەندامە لە ماوەی دوو هەفتە زیاتر تێپەڕنەکە هەمواری پەیڕەوی ناوخۆ بکەنەوە ئەیەنەوە بەردەمی کۆمیتەی ئەنجومەنی گشتی لێرە قسەی لەسەرەکەینەوە من پێم وایە ئەوە هەموو لەو هەواڵانەی کە لێرە بوون هەموو شارێک بوون و هەنگاوێکی باشمان ناوە ئیشەڵا لە داهاتووە هەموو وەشتێکی تریش کە لەوە مهمتر بوو کردمان هەموو ئەو ئۆرگانانەی خۆمان لە مەکتێبی ڕێخستنەوە لە ئۆرگانەکانی ترەوە هەموو ئیشی خۆیان دەسەڵاتماندانی ئیشەکان بکەن تاکو پەیڕەو چکە هەموو حزبێک بەبێ پەیڕەو ناتوانانی ئیشەکانی بکەین جا لەبەرەوە ئێمە ئەوە یەکەم هەنگاو بوو کە کردوومانەوە بە جماع